مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستانە و کۆبوونەوە یەکیی دیکە پارتی و یەکێتی کۆکردوەتەوە بەڵام جیاواز لە کۆبوونەوەکانی پێشتر بەرهەمی ئەم کۆبوونەوەی ئەم جارەیان ڕێکەوتنێکی سیاسی بوو کە بۆ هەردوو لایەن دەست پێچێکی گرگە بۆ چارەسەری ئەو گرفتانەی کە پێشتر لە گفتتوگەکانی نێوانیاندا هەبوو سکرټری مکتبی سیاسی پارټی انجم کوبونه وکه وکهنګاوی چی گرنګ بو ده هاتوئی سیاسی له حریم کوردستان او صفدکا گیشنی <applause> ریکوتنی سیاسی باش و امر ریکوتنی ژره خوشکره کی بو دنانې سروکی پرلمان او د سپیکرډنی حکومت لس پر سیکر کانکوګی ایتفاګ هل ما بینې کا کو سرتو جناب سروکی کاک مسعود اماش وکړو هر دو کیاده پیروی له ځیلو یەک ی نیشتیمانی کوردستانیش ڕێککەوتنەکە با ڕێکەوتنێکی هاوسنگ و لەبار بۆ حکمی ڕەشید لە هەرێمی کوردستان ناودەبن کە لە ڕێگایەوە خزمەتتی زیاتری خەڵکی کوردستان دک. سای ەحمەد پیرا بەرپرسی پەیوەندەکان وندامی مەکتەبی سیاسی و حزە دەڵێت ئەم ڕێککەوتنە ڕێگا بۆ کارکردنی پێکەوەیی خۆش دەکات و هەنگاوی دیکەی گرنگ بەدوای خۆیدا دەهێن. گەیشتنە ڕێککەاممەەیەکی سیاسی متوازن، واییەکێتی براوەیە پارتی براوەیە گەلی کوردستان هەموو دراون لایەنە سسیاسەکان راون چونکە ئەم ڕێکوتنسیاسسیە ڕێگای لەبەردەم پێک و ئیشکردن و چارچوەیەکی زۆر ڕێک وپێکە بۆ حکومە ڕەشیدەی کە چێشەی هاوڵاتیان چارەسەر کرد هەنگاوکانی دواتر ئەوەیە کە دابنشین لەسەر دابشکردنی پۆستەکانی کە پێویست بۆ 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 پێککەێنی حکوەتتی هەرێمی کوردستان و چسەگرین چێشەکانی ڕێکەوتنی نێوان پارتی وێکچێتی دەرچێەکە بۆ چارەسەرکردنی پرسی کەکوک کە جەوهری کێشەکانی نێوانیان بوو لە ڕابردوودا بەدەستنیشانکردنی کەسێکیش بۆ پۆستی سەرۆکی پەرلەمانی کوردستان لەلایەن یەکێتی نیشتیممانی کوردستانەوە هەنگاوە کردن یەکانی ڕێکەوتنی نێوان پارتی وێکچێتی دەچێتە بواری جێبەجێکردن. چەندین کۆبوونەوە پارتی بێکچێتی لێرەدا و ڕێکەوتیان ئیمزا کرد کە ڕەنگڕێژی 4وار ساڵ کارکردنی پێکەوەی لە نێوانیاندا دەکات ڕێکەوت کە هەنگاوی دیکە لە هەمووارکردنەوەی یاسایی سەرکایی هەرێم لە پارلەمان و ڕاستپارنی کابینەی نوێی حکوەتتی هەرێمی کوردچان بۆ ڕاگەیاننی کابینەکە بەدوای خۆیدا دەهێنێت ئەمان نزممەدينین کوردستان 24 هەولێرو.